وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وسلمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. قوتابیانی خۆشەویست، خوشک و برا بەڕێزەکان، سەلام و ڕەحمەتی خوای گەورەتان لەسەر بێ. خوای گەورە مۆفەق و سەرکەوتووی دنیا و قیامەتتان بکا، خوای گەورە پایەدارتان بکا. خوشک و برا بەڕێزەکان، گەیشتنە لاپەڕە 54، توحید الأسماء والصفات. هەندێکمان باس کرد، بەس پێداچوو چکە سەری مەوزوعە لەوێ ڕادەست پێ دەکەیت ئینشاءاللە لەگەڵم بن. ئەمە باسمان کرد، گوتمان یەکتاپەرستی خوای گەورە سبحانه وتعالی بریتیە لە تەوحیدی ڕوبوبیە، واتە گەورە رب العالمین، و هەروەها تەوحیدی ئولوهیە، واتە کە خوای گەورە شایستەی پەرستنە، و هەروەها سێیەم بەشی تەوحید ئیمان باوەڕبوون بە خوای گەورە سبحانه وتعالی بریتیە لە توحید الصفات. توحيد أسماء وصفات چیە؟ الاعتقاد الجازم بأن الله عز وجل له الأسماء الحسنى والصفات العلى. ئاگال لێبی، ئەگەر هات گوتمان توحيد أسماء وصفات، دەرەی معناکەی الاعتقاد الجازم بأن الله عز وجل له الأسماء الحسنى والصفات العلى وهو متصف بجميع صفات الكمال ومنزه عن جميع صفات النقص. حتى بین دەرەی خەتی لێبدا، ئاگال لێبی، واتە بیر و باوەڕە چی پتەو بەبێ دوودڵی بەوەی کە خوای گەورە سبحانه وتعالى له الأسماء الحسنى، خوای گەورە خاوەنی چەندین ناوی زۆر زۆر جوانە، والصفات العلى، وخاوەنی چەندین صفاتی بەرزە، وهو خوای گەورە سبحانه وتعالى متصف بجميع صفات الكمال، خوای گەورە سبحانه وتعالى خۆی وەصف کراوە، خوای گەورە وەصف کراوە بجميع صفات الكمال، هەرچی صفاتی تەواوە، هەرچی صفاتی بەرزە، هەرچی صفاتی چاکە، خوای گەورە سبحانه وتعالى پێی وەصف کراوە، ومنزه، وخوای گەورە بەدوورە پاکە، عن جميع صفات النقص، لە هەموو صفاتێکی کەم و کورتی نالایق. خوای گەورە صفاتی ناڕێک و نالایق و صفاتی خراپی خوای گەورە نییە و لێی بەدوورە. ئەوە هەتا گوتمان صفاتی نەقص، ئەوە خەتی لێبدەواتە خەتی یەکەم و دووەم، دوو خەتی سێیەمیش دەکاتە صفاتی نەقص، خەتی لێبدا. کاک موساگەر تاین تەئشیرکەی خراپ نییە. وأهل السنة والجماعة يعرفون ربهم، أهل السنة وجماعة طبعا خەتی لێ بەدەن ئەوانە لەگەرم بن، واتە خوای گەورە سبحانه وتعالى بەو شێوەیە دەناسن کە خوای گەورە خاوەنی چەندین صفات و ناوی پیرۆزە، کە ئەو ئەسما و صفاتە لە قورئانی پیرۆز هاتبی یان والسنة یان. کەواتە کە درێ ئەهلی سوننە و جەماعە خاوەنی ئەو صفاتانەن، دەبی ئاگادار بی، نابی ئەتو صفەتێک بدێ پاڵ خوا کە خوای گەورە لۆ خۆی لە قورئان باسی نەکردبی، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەی صحیح باسی نەکردبی، ئاگادار بە. ویصفون ربهم بما وصف به نفسه، بەڵکو ئێمەی ئەهلی سوننە و جەماعە وەسفی خوای گەورە دەکەین بەو شێوەی کە خۆی وەسفی خۆی کردووە، وبما وصف به رسوله صلی الله علیه وسلم، بەو شێوەیەی کەوا پێغەمبەرەکەی صلی الله علیه وسلم وەسفی خوای گەورەی کردیە. ولا يحرفون الكلم عن مواضعه، بە هیچ شێوەیەک، بە هیچ شێوەیەک وشەکان لە شوێنی خۆی دەستکاری ناکەین. يحرفون معنی چیە؟ يحرفون لاپەڕە 54 معنی چیە؟ يحرفون واتە شتەکان لا نادەن لە معنای حەقیقەتی خۆی لە بۆ ئەو هەوا و ئارەزوو بەبەستی کە خۆیان دەیانەوێتن. ولا يلحدون في أسمائه، لە دەربارەی ئەسماء و صفاتی خوای گەورە سبحانه وتعالى لە معنای خودی خۆی لا نادەن، وآياته، ولا ئایەتەکانی خوای گەورە. کەواتە ئەهلی سوننە و جەماعە ويثبتون لله ما أثبته من غير تمثيل، هەرچی صفاتی خوای گەورەیە سبحانه وتعالى. کاک بوسە خەت لەوانە مەدە، عەفوەن، ئەوەی کە گوتم ئەو جە خەتی لێ بدە، باشە لەگەرم بڕۆ. گوتمان تەوحیدی ئەسما و سیفات پێناسەکەی خەتی لێ بدە الاعتقاد الجازم لای سەر سەر و خەتی یەکەم بأن الله عز وجل له الأسماء الحسنى والصفات العلى ئەوە خەتی لێدا وهو متصف بجميع صفات الكمال ئەوە خەتی لێدا ومنزه عن جميع صفات النقص هەتا النقص خەتی لێدا ئەوە باسمان کرد لە پێشەوە. وأهل السنة والجماعة ئەگەر هال لە ئیمتیحانی هینامانەوە گۆتمان خەسائیسی ئەهلی سوننە و جەماعەت چیە لە دەربە لە ئەسماء و سیفاتی خوا ئاگال لێ بی دەرێی یعرفون ربهم جل في علاه بصفاته الواردة في القرآن والسنة حتى في القرآن والسنة خەتی لێدا ئەوە ڕەقەم یەک. ڕەقەم دوو ویصفون ربهم بما وصف به نفسه وبما وصف به رسوله صلی اللە علیه وسلم واتە وەصفی خوای گەورە دەکەن بەوەی کە خوای گەورە خۆی وەصفی کرد یان پێغەمبەرەکەی وەصفی کردیان. سێیەم ولا يحرفون الكلمة عن مواضعه تحریفی کەلیمەکان ناکەن ئەو کەلیمانەی کە باسی ئەسما و سیفاتی خوای گەورە دەکات لە شوێنی خەی خۆی بیگۆڕن بە مەعنای تر ولا يلحدون في أسمائه وآياته لە مەعنای حەقیقەتی خۆی لە ئەسماء و ئایەتەکانی خوای گەورە سبحانە وتعالی لا نادەن ئەوە ڕەقەم چوارە. ويثبتون لله ما أثبته لنفسه من غير تمثيل ولا تكييف ولا تعطيل ولا تحريف ئەوە خاڵی پێنجەمە. وە هەروەها ئیثباتی واتە دان دەنێن بەوەی کە خوای گەورە بڕیاری لەسەر داوە لە ئەسماء و سیفاتی خۆی من غیر تمثیل بەبێ ئەوەی تەمسیل نمونەی لە بۆ بینەوە یان لەبێ ئەوەی کە برین هاوشێوەی تەمثیلی بکەن برێ خوای گەورە وەکو ئەو شتەیە نا تەمثیلی ناکەن ولا تەکیف کەیفیەت و شێوەکەی دیاری ناکەن ولا تعطیل ناژن خوای گەورە ئەو سیفەتەی نییە ولا تحریف ناشی گۆڕن لە مەعنای حەقیقەتی. لۆ نمونە خوای گەورە دەفرمێ ید اللە فوق ایدیهم ئەها ئەوە نمونەکە وەنیە خوای گەورە ئیسپاتی یەدی کردیە لە بۆ زاتی موبارەکی خۆی ئەمە تەمثیلی دەستی خوای گەورە ناکەین بە دەستی بەشەر نعوذ بالله نا دەرێی نثبت لله تعالى أن له أن له يد خوای گەورە سبحانه وتعالى دەستی هەیە تەمثیلی ناکەین ولا تەکیف ناژرێین دەستی خوای گەورە وەکو فرانەشتە نا ولا تعطیل ناژرێین دەستی خوای گەورە خوای گەورە دەستی نییە دەست لێرە بە مەعنای قودڕەتە دەست لێرە بە مەعنای فرانەشتە نا دەرێی خوای گەورە دەستی هەیە ئەو دەستە یلیق بجلاله شایستە بی بە زاتی پیرۆزی خۆی سبحانه وتعالی ولا تحریف کەلیمەکەش تحریف ناکەین کەلیمەی یەد بگۆڕین لە بۆم شتێکی تر هەر وشەکەی بگۆڕین نا لۆ خوای گەورە سبحانه وتعالی دەفرمێ لیس کمثله شیء خوای گەورە سبحانه وتعالی لە ئەسمائی لە صفاتی لە زاتی پیرۆزی خۆی هیچ شتێک هاوشێوەی خوای گەورە نییە سبحانه وتعالی وهو السمیع البصیر خوای گەورە خۆی بیسەرە و خۆی بینەرە یان خوای گەورە لە قورئانی پیرۆز دەفرمێ ولله الاسماء الحسنى خوای گەورە خاوەنی چەندین ناوی جوانە ئەوەی کە خوا داوامان لێ دەکات لەو ناوە جوانانە ئەوە نییە ئەمە بێین لە مەعناکەی بکۆڵین نا خوای گەورە پێمان دەفەرموێ فادعوه بها پێی بپاڕێنەوە بەو ناوانە وذروا الذین یلحدون فی اسمائه واز بینن لەوانەی دێن لە ئەسماء و صفاتی خوای گەورە سبحانه وتعالی لە مەعنای حەقیقی خۆی لای دەدەن سیجزون ما كانوا یعملون ئەوانە لە ڕۆژی قیامەت حسابیان لای خوای گەورەیە. وأهل السنة والجماعة طبعا لەوێندرێ لا يحددون كيفية صفات الله عز وجل لأنه جل وعلا لم يخبر بالكيفية ئەهلی سوننە و جەماعە بەو شێوەنە لا يحددون واتە دیاری ناکەن لە بۆ ئەسماء و صفاتی خوای گەورە کەیفیە کەیفیە مەعنای چیە یانی چۆنیەتی دەستی خوای گەورە برێی وەکو فرانە شتە ناکەی کاکە ئەتوو ئەو مەسائیلانە دەبی ئەمە لۆ خوای لێ بگەڕێی ئەو مەسائیلەن دەبی ئەمە بەڕاستی ڕێگای علیه وسلم کە ئەصحابی پێغەمبەرە صلی الله علیه وسلم ئێمە لەو بێ خۆمان بۆ شتانە خەریک خوای گەورە داوامان لێ دەکات لە ئەسمای خۆی ئەمە عەڕەتی خوا بێتە بەر چاومان والله ئیوەی نییە ئەمە بێت هەندێک شت هەیە کە بیر و بۆچوونی مە گەورەترە ئەمە بێ ئێستا مناقەشەی لەسەر بکەین بێین بیکەینە جەدەلیات کورە ئەو خەڵکەوە نوقم بوو لەناو لەناو زەڵالەت لەناو. بێدینی، لە ناو خراپەکاری، ئەمە بین خەریکی ئەو شتانە بین. با بێین ئێمە خوای وەکو خۆی بناسین کە خوای گەورە خۆی وەسفی خۆی کردووە سبحانە وتعالی. لۆیە بەڕاستی ئینسان دەبی ئاگەدار بی، ئەها خوای گەورە سبحانە وتعالی دەفرمێ قل ئەئەنتم اعلم ام اللە، ئەوە لە مەسائیلی هەندێک مەسائیلە، ئەو ئایەتە لە هەندێک مەسائیل دابەزیە کە مەسائیلی ڕەنگە شەرعی بی، هەندێک مەسائیلی خوا باشتر دەزانی لەمە، ئەدی توخواکەی بە فەکەیفە بە زاتی خوای گەورە سبحانە وتعالی، یەعنی خوای گەورە ئەگەر لۆ مەسائیلەکی شەرعی بەمە برێ خوای گەورە ئەمن باشتر دەزانم لە ئێوە، ئەدی لە زاتی خۆی هیچ گومانی تێدا نیە خوای گەورە سبحانە وتعالی زاتی خۆی خۆی باشترین کەس خۆی دەناسی سبحانە وتعالی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەندێک شتەیە پێغەمبەریش پرسیاری نەکردیە، ئەمەش با خۆمان بەو شتانە خەریک نەکەین. لۆیە ئەها خوای گەورە فەرمووی فلا تضربوا لله الامثال، نمونەی مەینەوە لە بۆ خوای گەورە سبحانە وتعالی کە خوای بچوێنن یان ئەسماء و صفاتی خوای گەورە بچوێنن بە هەندێک شت. ان الله یعلم وانتم لا تعلمون، هەر خوای گەورە خۆی زانایە بە ذاتی خۆی، بە صفاتی خۆی، بە ئەسمائی خۆی، وانتم لا تعلمون، ئێوە خوای گەورەیە سبحانە وتعالی باسی ئەو بابەتانە دەکات، خوای گەورە خۆی دەفەرموێ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، ئەوە دەربارەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، بزانە هیچ کەسێک نییە لە پێغەمبەری خوا شارەزاتر، ئەوجە خوای گەورە دەفەرموێ پێغەمبەری خوا لە بۆی نییە باس لە شتێک بکا إلا وحی یوحا، مەگەر وەحیەک بێ ئەوجە خوای گەورە باس دەکا، خوای گەورە وەحی لۆ پێغەمبەر نەناردیە صلی اللە علیە وسلم یەدی خۆی لە بۆ ڕۆن بکاتەوە، ساقی خۆی لە بۆ پێغەمبەر ڕۆن بکاتەوە، وەجهی خۆی لە بۆ پێغەمبەر ڕۆن بکاتەوە، ئەی لۆ ئەمە بێی تەکەلوف لەوەی بکەین کاکە، لۆ خۆمان بەو شتەی خەریک بکەین، لۆیە ئاگادار بن. وأهل السنة والجماعة يؤمنون بأن الله تعالى هو الأول الذي ليس قبله شيء، ئەها ئەهلی سوننە و جەماعە ئەو کەسانەن کەوا باوەڕیان هەیە ئیمانیان بەوەیە خوای. مامۆستا. مامۆستای بەڕێز سەوتت نەما. ئەگەر مایکەکەت بکەیتەوە مایکەکەت داخراوە. ئێ فەرموو مامۆستا. ئێستا بەڵێ بەس کامیرەکە داخراوە. باس بکەین دەست پێ بکە مامۆستا بەس کامیرەت نییە. ئێستا هەیە نەوەڵی نییە. ئێ ئێستا هەیە. ئێ تەواو، تەواو، ببورە. ئێ کاکە داوای لێ دەکەین وەڵا وە ئەهل السنة والجماعة گۆتمان باوەڕیان بەوەیە کە خوای گەورە سبحانە وتعالی یەکەم مەوجودە لەو کەونە ليس قبله شيء هیچ شتێک لە پێشی زاتی خوای گەورە نەبووە والآخر الذي ليس بعده شيء خوای گەورە سبحانه وتعالی خوای گەورە سبحانه وتعالی الآخر خوای گەورە باقیە و دەمینێت و ليس بعده شيء هیچ شتێک نییە لە دوای خوای گەورە سبحانه وتعالی والظاهر الذی لیس فوقه شیء خوای گەورە سبحانە وتعالی لە هەندێک بابەت لە هەندێک ڕوو زۆر بە ئاشکرا خۆی وەسف کردیە هیچ شتێک نییە خوای گەورە ئاشکراتر لە بۆ عەبد و بەندە خۆی ناساندووە لە ڕێی پێغەمبەران لە ڕێی قورئان لە ڕێی کتێبی ئاسمانیەکان لە ڕێی مەخلوقاتی خۆی والباطن الذی لیس دونه شیء خوای گەورە سبحانه وتعالی بەڵام بە زاتی خۆی خوای گەورە خۆی شاراوەیە هیچ کەسێک نییە خوای گەورە ببینێت لۆیە خوای گەورە کە وەسفی خۆی دەکە هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم لۆیە ذاتی خوای گەورە لا تشبه الذوات ذاتی خوای گەورە بە هیچ شتێکی ناچی فكذلك مادام ذاتی خوای گەورە خۆی خودی خوای گەورە ذاتی خوای گەورە بە هیچێک لە مەخلوقاتی خۆی نەچی دەبی ئەسماء و صفاتی خوای گەورەش بە هەرگیز بە هیچ شێوەیەک بە هیچ لە صفات و لە مەخلوقاتی خۆی ناچی لا سمیە له ولا کفء له هاوشێوەی نییە ولا ند له. خوای گەورە شتەک نییە هاووێنەی خوای گەورە بی. ولا يقاس بخلقه فأهل السنة يثبتون لله ما أثبته لنفسه إثباتا بلا تمثيل وتنزيها بلا تعطيل. ئەهلی سوننە و جەماعە ئیثباتی هەموو ئەسماء و سیفاتی خوای گەورە دەکەن، هەموو شتێکی خوای گەورە دەکەن کە لە قورئانی پیرۆز خوای گەورە لە بۆ خۆ زاتی پیرۆزی خۆی ئیسپات کردبی، بلا تمثیل بەبێ ئەوەی نموونەی بیننەوە، بلا تعطیل بەبێ ئەوەی تەعتیلی بکەن برێن وەڵا ئەو سیفەتەی خوای گەورە لەکار بخەن، ناخێر. کەواتە ئینسان دەبی ئاگای ویؤمنون بأن الله عز وجل ئەهلی سوننە و جەماعە ئیمانیان هەیە بەوەی محیط بأن الله تعالى محیط بكل شيء معنی چیە؟ یەعنی خوای گەورە سبحانه وتعالى علمی بیستنی هەر هەموو سبحانه وتعالى علمی بە شتەک هەبی بە شتەک نەبی نا خوای گەورە سبحانه وتعالى عالمە بما كان ئەوەی ڕابردوو وما يكون ئەوەی دادێ ئەوەی لە داهاتوو دێ هەمووی خوای گەورە هیچ شتێک لە خوای گەورە شاراوە نییە وخوای گەورە وخالق كل شيء خوای گەورە دروستکەری هەموو شتێکە ورازق كل حي خوای گەورە ڕۆزی دەری هەموو زیندوویەکە وهو على كل شيء قدير لۆیە خوای گەورە دەفەرموێ الا یعلم من خلق وهو اللطیف الخبیر الا یعلم من خلق ئایا ئەو خوای کە ئێوەی خەلق کردیە ئەو خوای ئەو بوونەوەری دروست کەسێک زاناتر نییە ئەو خوای وهو اللطیف خوای گەورە خاوەنی سفەتی لوتفە الخبیر زۆر زۆر شارەزایە بە هەموو شتێک. وقال تعالى إن الله هو الرزاق ذو القوة المتين خوای گەورە ڕەزاق زۆر زۆر ڕزق دەدا یەعنی هەم بە ڕێژەی زۆر وهەروەها بە ژمارەی زۆر و بڕزقی زۆریش یەعنی خوای گەورە سبحانە وتعالی بەبێ ئەندازە ئەگەر بوێوێ ڕزق و ڕۆزی دەدا بە هەندێک لە لە بە تێکڕای لە مەخلوقاتی خۆی لە گچکەترین مەخلوق هەتا دەگاتە گەورەترین مەخلوق ذو القوة المتین خاوەنی هێز و دەسەڵاتێکی زۆر زۆر پتەو و بەهێزە وأهل السنة والجماعة لاپەڕە 56 تەوان ئەوەی کە گۆتم ئەوەی لەسەرێ کە باسمان کرد ئەو پێنج خاڵە لەگە تەعریفەکە ئەوەندەی زیاتر خەر لێ مەدەن جارێ ئەوەی کە گۆتمان هەبووی تەفسیلاتی وێ نەرا باس کرایە ئاگاتان لێ بیتن لاپەڕە 56 أهل السنة والجماعة يؤمنون بأن الله سبحانه وتعالى استوى على العرش فوق سبع سماوات خوای گەورە سبحانە وتعالی ئەمە وەکو ئەهلی سوننە و جەماعە باوەڕمان وایە خوای گەورە ئیستیوای کردیە لەسەر عەڕشی خۆی لە سەرووی هەر حەفت تەبەقەکانی ئاسمان کما یؤمنون بعلوه تعالی باوەڕ باوەڕدارن بەوەی کە خوای گەورە بەرز بوویتەوە وانه بائن من خلقه خوای گەورە لە سەرووی مەخلوقاتەکانی خۆیەتی احاط بکل شیء علما خوای گەورە عیلم و زانست و زانیاری بە هەموو شتێکی هەیە هەر وەکو خوای گەورە خۆی وەسفی خۆی کردووە لە قورئان الرحمن علی العرش استوی ثم استوی علی العرش یان أأمنتم من فی السماء خوای گەورە وەسفی خۆی دەکا کە لە ئاسمانە أأمنتم من فی السماء أن يرسل علیکم حاصبا هەر لە ئایەتی دوای وی یان خوای گەورە دەفەرموێ الیه یصعد وتە و کردارە چاکەکان بۆ لای خوای گەورە یرفع بەرز دەبتەوە یا خوای گەورە دەفەرموێ عەبد و بەندە ڕاستیقەکانی خوای گەورە لە خوا دەترسێن کە لە سەرووی لە سەرووی ئەوانەوەیە و هەروەها پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەک دەفەرموێ الا تأمنونی وانا امین من فی السماء ئایا ئەمن بە ئەمین دانانێن بە دەستپاکم دانانێن لەو کاتێک کە خوای گەورە لە ئاسمان ئەمنی بە ئاسمان دانایە ئەها امین وانا من فی السماء وانا امین من فی السماء ئەمن ئەو کەسەم کەوا ئەوەی لە ئاسمانە کە زاتی اللە یە ئەمنی بە ئەمین دانایە کەواتە لێرە ئەمە وەکو ئەهلی سوننە و جەماعە برا بەڕێزەکان دەبی بزانین خوای گەورە سبحانە وتعالی استوى علی العرش ئینجا خوای گەورە بەرز بوویتەوە وەکو لە فەرموودە و ئاەتی قورئان هاتووە خوای گەورە لە سەرووی هەر حەفت طبقەی ئاسمانەکانەوەیە وەکو ئەهلی سوننە و دەن شێوەکەی چۆنە بە چ شێوازەکەیە ئەوانە ئەمە وأهل السنة والجماعة يؤمنون بأن العرش والكرسي حق. ئەهلی سوننە و جەماعە ئەوەی سەرەوە لاپەڕە 56 يؤمنون أهل السنة والجماعة يؤمنون بأن الله سبحانه وتعالى استوى على العرش فوق سبع سماوات ئەوەندەی خەت لێدەن لە خوارێ الاستواء على العرش والعلو واتە ئیستیواکردنی خوای گەورە سبحانە لەسەر عەرش، بەرزبوونەوەی، والعلو بە بەرزیەتی خوای گورە، صفتان نثبتهما للە تعالی اثباتا یلیق بجلاله، ئەو دوو صفەتەی خوا، ئیستیوا لەگەر علو، هەردووکی کە لە ئایەتی قورئاندا وارید بووە و هاتووە، بجلاله، ئیستیوایەک کە شایستەی خوای گەورە سبحانە وتعالی، بەبێ زیاد و کەم قسە. تفسیر کلمە استوی عند السلف لۆیە سەلەف کە تەفسیری ئیستیوایان کردە چیان فەرمووە ئاگاتان لێ بێ ها ئەوەی خەت لێرە کاکە ئەگەر گوتمە ما تفسیر کلمە استوی عند السلف دەرێی الاستواء الاستواء عند السلف بمعنى علا ارتفع صعد استقر بەو مەعنایانە هاتووە. والسلف يفسرونها بهذه الكلمات ولا يتجاوزونها ولا يزيدون لەوەی زیاتر قسەیان لێ نەکردیا هەر هەمووشی بە مەعنای چ دێ بەرزبوونەوە. ولم يرد في تفسير السلف تفسيرها بمعنى استولى هیچ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوانەی عولەمای کە بەڕاستی سەلەف بوونە بە هیچ شێوەیەک نەیان گوتە استوی یعنی استولی واتە دەست داگرتن بەسەر شتێکی کە ئەنه پێشی خوای گەورە مەلیکەک هەبووە دەسەڵاتی بەسەر شتێکی داگرتیە خوای گەورە چۆ لێی ستاندتەوە ئەو دەسەڵاتی بەسەر نەخۆ وانییە نەخێر ولا ملک ولا قهر ولا ملک ولا قهر ئاگال لێبی استوی لەکن سەلەف گۆتمان بمعنی علا ارتفع صعد واستقر. هەروەکو ئیمامی ئیسحاقی کوڕی ڕاهەوەیهی لە تەفسیری ئەو ئایەتە الرحمن علی العرش استوی دەفەرمێ اجماع اهل العلم یەکدەنگی زانایان هەمووی لەسەر ئەوەن انه فوق العرش خوای گەورە سبحانه وتعالی لەسەری عەرش لەسەر عەرشی خۆیتی استوی ئیستوای کردیە ویعلم کل شیء فی اسفل الارض السابعە بەڵام کە خوای گەورە سبحانە وتعالی لە سەرووی حەفت تەبەقەی ئاسمانی خۆیتی لەسەر عەرشی خۆیتی ئاگاداری هەر هەموو زانیاریەکانی سەر زەوی و بن زەوی و هەموو شتەکان هەیە ئاگا لێبی ئەوە زۆر مهمە ئاگاتان لێبی گۆتمان ئەگەر هات استوی لەکل سەلەف بە مەعنای چ دێ ئەو چار کەلیمە علا ارتفع صعد استقر. ولم يرد في تفسير السلف تفسيرها بمعنى استولى ولا ملك ولا قهر یانی بەو مەعنایانە هەمووی غەڵەتە ئاگەدار بە ئاگا لێ بیت کاکە. والعرش ئەگەر هات گوتمان پێناسەی عەڕش بکە ئاگەل لێبی دەرێ هو اعلی المخلوقات واکبرها واعظمها وسقفها وهو کالقبە علی العالم هەتا علی العالم خەتی لێدا عەڕش چیە اعلی المخلوقات بەرزترین لوتکەی بەرزی دروستکراوەکانی خوای گەورەیە واکبرها گەورەترین لە دروستکراوەکانی خوای گەورەیە واعظمها زۆر گەورە و وسقفها وە سەرووی هەموو ئەو مەخلوقاتانەیە، وهو کالقبە علی العالم وەکو چۆن گوممەتێک ئەوها یەعنی لەسەر شتەکی بیتن، کەواتە عەرشی خوای گورەش وەکو ئەوەی وایە، لا یقدر قدره الا اللە هیچ کەسێک نازانی چەند گەورەیە تەنها خوای گورە خۆی نەبی، وهو ذو قوائم قوائم تحمله الملائکە ئێمە وەکو لە لە برین ئایەت هاتووە ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية لۆیە دەرێی عەڕش پێچکەی هەیە هەشت مەلائیکەت هەری گرتیە لە چێ دەینین ئەو قسانە خوای گەورە باسی کردیە کووە الله اعلم هەر خوای گەورە خۆی دەزانی والکرسی والکرسی ئەوەش پێناسەکەی بین یدی العرش وهو موضع القدمین للباری عز وجل واتە کورسی چیە بین یدی العرش واتە لە پێشەوەی عەرشەوەیە وهو موضع القدمین للباری شوێنی پێی خوای گەورەیە سبحانه وتعالی والکرسی فی العرش. كحلقة ملقاة في فلاة ئاگات لێ بی ئەوە خەتی لێدا بين يدي العرش وهو موضع القدمين للباري عز وجل والکرسی فی العرش کورسی لە چاو عەڕش لە گەورەی کوا كحلقة ملقاة في فلاة وەکو ئەنگوستیلەیەک فڕێی دەیە سەحرایەک دەشتەک وسع السماوات والارض یەعنی بە قەدرایی پانتایی هەر هەموو عەرد و ئاسمانەکانە وەکو خوای گەورە دەفەرموێ وسع کرسیه السماوات والارض بزانە ئەمە کە لێرە برا بەڕێزەکان گەنج و لاوەکان خوشک و برایەکان عەقیدە ئیوەی نییە ئینسان عەقلی خۆی بێتە ناوێ ڕەئی خۆی بێتە ناوێ هەموو ئەو شتانێک کە دەرێی یان لە ئایەت هاتووە ئاەتەکە لۆ دەخیمەوە و ئاگال لێ بی لەوەی زیاتر نابی ئەتو قسەی بکەی لە عەقیدەی لۆ چێشمە چێشم لۆ سەری خۆمان قاڵ کردەوە تەواو ويؤمنون واروها ئەهلی سنە و جەماعە باوەڕیان هەیە أن الله مستغن عن العرش والكرسي دەبی با عەرش و کورسی دەبی خوای گەورە پەچی دەکەوی نعوذ بالله نا خوای گەورە پێویستی بە عەرش و کورسی نییە منزه عن أن يحتاج إلى العرش وما دونه خوای گەورە وەی بەدوورە پێویستی بە عەرش بیرۆی عەرشی لۆ خۆی دروستی بی نەخێر ويؤمنون أن الله تعالى خلق آدم بيديه باوەڕشمان بەوەی هەیە خوای گەورە سبحانه وتعالى خەتی لێدە ئەوەش خوای گەورە ئادەمی بە دەستەکانی خۆی دروست کردووە بە بەڵگەی چی؟ خوای گەورە دەفەرموێ یا آدم ما منعک ان تسجد لما خلقت بیدی ئەی ئادەم چ شتێک بووە بەرپەرس بووە بەربەست لەوەی کە ئەتوو سەجدە لە بۆ من بەی سەجدە لە بۆ مەخلوقەک عەفوەن سەجدە لە بۆ مەخلوق و دروستکراوێک ببەی کە ئادەمە کە خلقت کە ئەمن دروستم کردوە بیدی بە هەردوو دەستەکانی خۆم کەواتە ئێمە نثبت لان لله تعالی یدان خوای گەورە دوو دەستی هەیە وە هەروەها خوای گەورە دەفەرموێ وقالت اليهود يد الله مغلولە جولەکان دەیانگۆت خوای گەورە دەستی قونجاوە رزیلە نعوذ بالله غلت ایدیهم ئای دەستەکانی خۆیان بقونجێ دەستەکانیان ببەسترێ ولعنوا بما قالوا لەعنەتیان لێ دەر بەهۆی ئەو قسەی قالوا ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان بەلکو هەردوو دەستەکانی خوای گەورە سبحانە وتعالی کراوەن ينفق كيف يشاء خوای گەورە ئەوەی مەبەستی بی ئەوەی ئیرادەی لەسەر بی پێی دەبەخشی کەواتە ئەوەی خەت لێدا ويؤمنون أن الله تعالى خلق آدم بيديه وأن كلتا يديه يمين هەردوو دەستەکانی خوای گەورە سبحانە وتعالی ڕاستەیە، خوای گەورە دەستی چەپەی نیە، ویداه مبسوطتان دەستی کراوەیە، ئەوانە لە چێ دەینی؟ خوای گەورە خۆی باسی کردووە سبحانە وتعالی. وأهل السنة والجماعة تبارك يثبتون لله تبارك وتعالى علما وقدرة وقوة وعزا وكلاما وحياة ومحبة ئەهلی سوننە و جەماعە هەموو ئەو سیفەتانەی لە قورئان و حەدیسی سەحیحی پێغەمبەری خوا هاتووە کە بریتیە لە چی؟ خوای گەورە عالیمە، خاوەنی عیلمە، خوای گەورە خاوەنی هێز و توانا و قودڕەتە، خوای گەورە خاوەنی قووەت و هێزە، خوای گەورە خاوەنی عیززەتە، خوای گەورە خاوەنی کەلامە وکلم اللە موسی تکلیما، خوای گەورە خاوەنی حەیاتە اللە لا اله الا هو الحی القیوم، خوای گەورە مەحەبەتەن، خوای گەورە حوب و خۆشەویستی هەیە لە بۆ مەخلوقاتی خۆی لە بۆ وە رحمة خوای گەورە خاوەنی ڕەحمە ونفسا وغضبا وسخطا یعنی خوای گەورە توڕە دەبی خوای گەورە سبحانە وتعالی جاری وا هەیە توڕە دەبی هەندێک عەبد و بەندەکانی خۆی وکراهیة خوای گەورە هەندێک شتی پێ ناخۆشە ورضا بە هەندێک شت ڕازیە وضحكا خوای گەورە پێ دەکەنی ومعية خوای گەورە لەگەڵ عەبد و بەندەکانی خۆیتی وقدما وساقا خوای گەورە خاوەنی قەدەم و ساقە واتە پێ و قاچ ويدا خاوەنی دەستە وسمعا وبصرا ووجها وعینا وغیرها من الصفات هەموو ئەو سیفەتانەیە خوای گەورە ئەمە کە لە ئایەتی قورئان ئەمە نثبت لله تعالی بەبێ تەمثیل بەبێ تەعتیل بەبێ تەحریف بەبێ هیچ تەئویلەکی ناڕێک. ئەها خوای گەورە دەفەرموێ اننی معکم اسمع و ارا خوای گەورە لێرە ئیثباتی سەمع و بینینی خۆی دەکا وهو العلیم الحکیم خوای گەورە ئیثباتی علم دەکا لە بۆ خۆی وکلم اللە موسی تکلیما ئیثباتی کەلام دەکا لە بۆ خۆی. ویبقی وجه ربک، خوای گەورە لێرە ئیسباتی وەجهی پیرۆزی خۆی دەکا، رضی اللە عنهم ورضوا عنه، لێرە خوای گەورە سیفەتی ڕازی بوونی خۆی باس دەکا، یحبهم ویحبونە، خوای گەورە باسی سیفەتی مەحەبەتی خۆی دەکا، فلما آسفونا انتقمنا منهم، لێرە خوای گەورە باسی سیفەتی ئینتقام دەکا، وغضب اللە علیهم، خوای گەورە باسی ئەوەی دەکا کە تووڕە بووە و غەزەبی گرتیە لە لەو لە کەسانێک یوم یکشف عن ساق خوای گەورە سبحانە وتعالی باسی ساقی پیرۆزی خۆی کردووە الله لا اله الا هو ژیان دایتە پاڵ خۆی واروەها ئەهلی سوننە وجماعة يؤمنون بأن أفضل وألذ نعيم يناله أهل الجنة هو رؤية ربهم في الآخرة بأبصار أهل السنة والجماعة باوەڕیان بەوەیە خۆشترین و بەتامترین چێژی بەهەشت ئەوەیە کە ئەهلی ئیمانداران خەڵکانێک بە چاوی سەری خۆیان زاتی خوای گەورە دەبینن سبحانه وتعالی ويزورونه سەردانی خوای گەورە دەکەن ويكلمهم خوای گەورە قسە لەگەر خوای دەکەن ويكلمونه خوای گەورە قسە لەگەر عەبدەکانی خۆی دەکا بەڵگەمان چییە؟ ئەها وجوه يومئذ ناضرة کۆبەڵە ڕووەک هەیە زۆر گەشاوەیە إلى ربها ناظرة لە ڕۆژی قیامەتێ لە بەهەشتێ سەیری زاتی اللە دەکەن خوایە لەو لەزەت و تام و چێژە بێ بەشمان نەکەی یا رب العالمین وأنهم سيرونه سبحانه وتعالى كما يرون القمر ليلة البدر ئینسان لە ڕۆژی قیامەتێ خوای گەورە دەبینی لە بەهەشتێ هەروەکو چۆن ئینسان مانگی 14 شەوی دەبینی کە لا يضامون في رؤيته هیچ بەربەستێک نابی لە بینینی خوای گەورە وەکو پێغەمبەری خوا دەفەرمێ لە حەدیسێکی کە متفق علیه انکم سترون ربکم کما ترون القمر لیلة البدر ويؤمنون لا تضامون في رؤيتي بە هیچ شێوەک هیچ بەربەستێک نابێتە ناکەوتە بین گەورە دەبینن ويؤمنون بأن الله تعالى ينزل إلى سماء الدنيا في الثلث الأخير من الليل هەروەکو ئەهلی سوننە جەماعە باوەڕیان وایە خوای گەورە دادەبەزی بۆ ئاسمانی دونیا لە سێیەکی کۆتایی هەموو شەوێک نزولا يليق بجلاله وعظمته بلا كيف بە شێوازێک کە خوای گەورە دادەبزی کە شایستەی جەلالەت و عەظەمەت و خوایەتی خۆی بێ بلا كيف بەبێ ئەوەی مە تەکیفی بکەین خوای گەورە کو دادەبەزی بەڵگەمان چیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەک کە متفق علیه دەفەرموێ ينزل ربنا كل ليلة إلى سماء الدنيا خوای گەورە سبحانە وتعالی هەموو شەوێک دێتە ئاسمانی دونیا کەینێ حين يبقى ثلث الليل الآخر کاتێک کە لە سێ بەشی شەو تەنها یەک تاکە بەش ماوە ئینجا خوای گەورە دەفەرمێ من يدعوني فأستجيب له من يسألني فأعطيه کێ هەیە لێم بپاڕێتەوە تا پێی بدەم کێ هەیە داوای شتێکم لێ بکا هەتاکو بیدەمێ کێ هەیە داوای لێ خۆشبوونم لێ بکا فأغفر له هەتا لێی خۆش بم هەروەها ئەهلی سوننە و جەماعە يؤمنون بأن الله تعالى يجيء يوم القيامة خوای گەورە لە ڕۆژی قیامەتێ دێتە سەعای مەحشەر لە بۆ حل و فصل والملك صفا صفا لە کاتێک مەلائیکەتەکان هەمووی پۆل پۆل صەف صەف ڕاوەستانە للفصل بین العباد خوای گەورە دێ بۆی کەوا لە بەینی عەبد و بەندەکانی خۆی حوکم بکا مجیئا یلیق بجلاله خوای گەورە چۆن دێ هاتنێک کە شایستەی زاتی خۆی بێ بەبێ تەمثیل بەبێ تەکیف بەبێ تەئویل بەبێ تەعتیل وەکو خوای گەورە خۆی دەفرموێ وجاء ربک والملک صفا صفا وە خوای گەورە دەفرموێ هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر. خوشک و برا بەڕێزەکان بە کورت و پوختی هەندێک خاڵ هەیە پێتان دەڵێن ئەویش دەرێ فمنهج أهل السنة والجماعة لاپەڕە 59 في الإيمان بالله تعالى يتلخص ئەوە بە کورتی لۆتان کورت دەکەمەوە یەعنی ئەهلی سوننە و جەماعە بالإيمان الجازم والإقرار الكامل والتسليم التام هەتا وێ دەرێ خەتی لێدا. بما أخبر الله به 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 الله في كتابه وأخبر به رسوله صلى الله عليه وسلم. ئەوەندەی خەت لێدا من دون إلحاد أو تحريف أو تأويل أو تعطيل أو تكييف. یەعنی ئاگات لێ بی ئەوە بە کورت و پوختی دەمەوێ. ئیمامی شافعی ئەو قەولە ئیمام شافعی لاپەڕە شێست وكما قال الإمام الشافعي آمنت بالله وبما جاء عن الله واتە باوەڕم بە خوای گەورەیە و بە هەموو ئەو شتانەی کە خوای گەورە خۆی باسی خۆی کردووە لە ئایاتی متشابه على مراد الله لەسەر مەبەستی خوای گەورە وآمنت برسول الله ئیمامی شافعی باوەڕم بە پێغەمبەری خوایە وبما جاء عن رسول الله بە هەموو ئەو شتانەی لە پێغەمبەری خواوە پێمان گەیشتووە على مراد على مراد رسول الله و هەروەها ئەوەش خەت لێدەن لە و ئەو مەقولەی ئیمامی مالیکی لە ئەخیری الاستواء غیر مجهول والکیف غیر معقول والایمان به واجب والسؤال عنه بدعە ئەوەی خەت لێدا. ئەو قەولەی ئیمامی ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لەسەر بێ لاپەڕە 61 لە ناوەڕاستی خەتەکە، من انکر ان اللە عز وجل فی السماء فقد کفر، هەر کەسێک ئینکاری ئەوەی بکات کە خوای گەورە لە ئاسمانە ئەوە پێ کافر دەبێت. ئەوە بە کورت و پوختی بوو برا بەڕێزەکان لە دەربارەی ئەسما و سیفاتی خوای گەورە. طبعا ئەوەی کە گوتمان ئەوەی کە گوتمان خەتی لێ بدا وابزانم لەگەرم بوونە. یەکەم کە گوتمان يؤمن بأن الله سبحانه وتعالى استوى على العرش فوق سبع سماوات ئەوەی خەت لێ دەدەی مەعنای استواء لەکن سەلەف خەتی لێ بدە چار قلە علا ارتفع صعد استقر لاپەڕە 56 و هەروەها تەفسیری استوا لەکن غەیری سەلەف بە مەعنای استولا و مەلەک و قەهەرا بە مەعنای استولا مەلەکە قەهەرا کە ئەوە پێچەوانەی لێکدانەوەی سەلەفە ئەوش خەت لێدا. عەڕش پێناسەی عەڕش لاپەڕە 57 هو أعلى المخلوقات وأكبرها وأعظمها وسقفها وهو كالقبة على العالم خەتی لێدا. والکرسی ئەویش خەتی لێدا بین یدی العرش وهو موضع القدمین للبارئ عز وجل ئەوەندەی خەت لێدا. الله تعالى خلق آدم بيديه وأن كلتا يديه يمين ئەوەندەی خەت لێدا لەگەر من إن شاء الله. هەر لاپەڕە 57 خەتی لای خوارێ و أهل السنة والجماعة نووسایە يثبتون لله تبارك علما وكلاما وحياة ومحبة لەوانە مجموعە چی یعنی بزانە یعنی تقریبا 15 20 قلی باس کردیا پێنج قلی لەبەر کە بەلای کەم لاپەڕە لاپەڕە 59 وأهل السلف آه يؤمن بأن لاپەڕە 58 يؤمن بأن أفضل وألذ نعيم ينال أهل الجنة هو رؤية ربهم في الآخرة بأبصارهم. ئەوەندەی خەت لێدە لاپەڕە 58 لای خوارێ. فمنهج أهل السنة والجماعة لاپەڕە 59 ئاگات لێبی آه لاپەڕە 59 لای سەرێ ويؤمنون بأن الله تبارك وتعالى ينزل إلى السماء الدنيا في الثلث الأخير من الليل. ئەوەندەی خەتی لێدا. ويؤمنون بأن الله تعالى يجيء يوم المعاد يوم الميعاد والملك آه يجيء يوم الميعاد. حتى وين خد بصة آخري لا يخبر. فمن أهل السنة والجماعة في الإيمان بالله يتلخ يت يتلخص بالإيمان الجازم والإقرار الكامل والتسليم التام بما أخبر الله بما أخبر به الله تعالى في كتابه وأخبر به رسوله صلى الله عليه وسلم. هەتا وێندەر خەتی لێدا ئەو زۆرە خەتی خوارێ من دون إلحاد أو تحريف أو تأويل أو تعطيل أو تكييف. ئەوەندەی خەت لێدا. قولەکەی ئیمامی مالک لای خوارێ الاستواء غير مجهول والكيف غير معقول والإيمان به واجب والسؤال عنه بدعة خەتی لێدا. قولەکەی ئیمامی ئەبو حەنیفە لاپەڕە 61. وقال من انکر ان اللە عز وجل فی السماء فقد کفر خەتی لێدا. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوشک و برا بەڕێزەکان ئەوە بە کورت و پوختیە بوو عەزم کرد بەڕاستی ئەو دەرسە کچۆکە ورد بوو کتابەکەش بەڕاستی زۆری لەسەر نووسیا عەزم نەکرد زۆر زۆر یعنی سەرقاڵتان کورت و ملەخەسی مفید لەو بابەتانەی هەیە کە ئەمە مەنهەجی سەلەف بگرین و خۆمان لە مەسائلی مناقەشە و ئارائی فران و فران ئیمام وای گوتیە وای گوتیە نە مەنهەجی ئێمە قورئان سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕاستی و ڕێگای نەجاتە بەوەی ئینسان عەقیدەکی تەواوی با هیچمان لێ ناکە بەخوای لێت ناپرسی لە ڕۆژی قیامەتی وەرە بزانم ئەتوو ڕەئیت کوو بە بەرامبەر بە مەجیئی خوا هاتنی خوا خوای گەورە قەدەمی خوای کوو بووە دەست ئەوە خوای گەورە ئەو پرسیارەمان لێ ناکە ان شاء الله وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه.